بەهۆی مەترسی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆڕۆنا بەشێک لە مەرزە نافەرمیەکانی هەرێمی کوردستان داخراون. یەکێک لەو مەرزانش مەرزی پشتە لە سنووری ناحی سەرتەکی بەمۆی سەر بە پارێزگای هەڵەبجەیە. بەردەوامی داخستنی مەرزەکە بەشێک لە شۆفێران کە لەسەر ڕێگەی ئەو مەرزە کار دەکەن بۆ داواکاریکردنەوەی مەرزەکە هێنایە سەر شەقام. هەر بۆ ئەو داواکاریەش بۆ ماوەیەک ڕێگەی سەرەکی سلێمانی ئیداریی گەرمیانیان داخست. هەر وەک شۆفێران دەڵێن زیاتر لە 600 شۆفێرکار لەو دەروازە سنووریە دەکەن بە داخستنیشی بێ سەرچاوەی بژێوی ماوینەتەوە. لە ڕاستیە ئێمە کاکە نزیکەی 50 شەوە لە ماڵا زیندان کراوین بەخۆمان و سیارەمان تێگەی ئەمە ڕاستی ئەمە کابینە و حکومە نییە، یعنی خەڵکی بە بەخێو ناکرێ هەر ڕێگریشە لە بەردەم بژێوی ژیانی خەڵکە. ئێمە داوایکردن ئێمە مەرزە دەکەین. وەڵاهی گلەی درمان ئەوەیە ئێستا وەزعی کرۆنا هێور بۆ تۆ ڕێگەبانەکەمان هەر تەفنیشە لە ڕاستیە ڕێگەبانە پارەی خۆمان چاکێکن. ڕێگەبانەکەمان هەر ڕێگە نییە، هەر ئێمە قایلین بۆ ڕێگەیش، قایلین بە ڕێگەکەیش، بەس ئەوان هەر مەرزەکەمان بکەنەوە. لە ڕاستیە ئەگەر حکومەتێک و دەسەڵاتێکەکە خەڵکی پێ بەخێو ناکرێت، یعنی ڕێگە بدابێت کە ئێمە خۆمان بەخۆمان بژێوی خۆمان دەربێنین کە مەرزەکەمان ئایدی بە پارێزگاری هەڵەبجەیە. ئێمە داواکاریین لە جەنابیان کە هەوڵێکی جددیمان بۆ بن بۆ کردنەوەی مەرزەکە. زۆر سوپاسیانەکەین لەبەرەوە بژێوی خەڵکێکی زۆر لەسەر ئەو مەرزەیە و ئێمەش ئەوە ماوەی دوو مانگە بێ ئیشمان نەکردووە. جوڵی بازرگانی ڕاگیراوە لە مەرزەکە، بۆیە لە تەنها ئاماژ لە کۆبوونەوەکەمان لە گربوونەوەکەمان ئاماژەوە بوو گەیاننی پەیامێک بوو بۆ دەسەڵات هەوڵێکی جددیمان بۆ بن. مەرزی پشتە لە ڕووی ئیداریەوە سەر بە مەرزی پەروێزخانە. ئەمە لە کاتێکدایە ناحی سەرتەکی بەمۆ کە مەرزەکەی لەخۆگرتووە لە ڕووی ئیداریەوە سەر بە پارێزگای هەڵەبجەیە. ئەمەش بە وتەی شۆفێران هێندەی دیکە گرفتی دروست کردووە بەو پێی بۆ چارەسەرکردنی کێشەکان زۆر کات نازان ڕوو لە چی یەکەیەکی ئیداری بکەن. لای خۆیەوە جێگری پارێزگاری هەڵەبجە ڕەتی دەکاتەوە کردنەوەی مەرزەکە لە دەسەڵاتی ئەواندا بێت و دەڵێت تەنیا بە فەرمانی ڕەسمی کردنەوەی مەرزە نافەرمیەکان ئینجا دەتوانن ئەو مەرزە بە ڕەچاوکردنی ڕێنمایە تەندروستیەکان بکەنەوە. مەرزەکان بە تایبەتی ئەوانەی سنووری پارێزگای هەڵەبجە لەبەرەوەی مەرزی نێودەوڵەتی نین و لە بڕیارەکانی ئەنجومەنی وەزیران و وەزارەتی ناوخۆ بەدەر نەکراوە لە کردنەوەیان ناتوانین هیچ بڕیارێک بۆ کردنەوەیان بین و زۆرێک لە شوێنەکانی کەش بە هەمان شێوە داوایان کردووە کە مەرزە لاوەکیەکانیان بکرێتەوە، بەڵام تاوەکو ئێستا هیچ بڕیارێک بەدەستی ئەمە نەگەیشتووە. لەبەر بەرژەوەندی گشتی و بەرژەوەندی تەندروستی تاکی سنوورەکە ناتوانێت تاوەکو ئێستا بکرێتەوە. هەر کاتێکیشکە بڕیاری کردنەوەیان کرا ئەو کاتە ڕێکاری گونجاوە گیرێتە بەر لە ڕووی تەندروستیەوە بۆی بەو ڕێکارە گونجاوانەی کە لە مەرزە نێودەوڵەتیەکانە هەیە بە هەماشیوە لە مەرزانی شا هەبێت بکرێتەوە. کەواتە تا ئێستا هیچ هەواڵێک و هیچ نووسراوێکمان بەدەست نەگەیشتووە بۆ کردنەوەی. شۆفێرانی مەرزی پشتە هاوشێوەی زۆرێک لە کاسبکارانی دیکەی هەرێمی کوردستان بژێویان لەسەر کاری ڕۆژانەیە، بۆیە داوا دەکەن وەکو شوێن و ناوچەکانی دیکە مەرزەکەیان بۆ بخرێتەوە کار تا وەکو ئەوانیش بچنەوە سەر کار و کاسبی خۆیان. وشیار محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، دەربەندیخان.